ئای لە دەست زەمانەی ئێستا نەماوەش و سەلیقەم، لەبەر چاوم ڕەش بووە دەور و بەر و مەنتیقەم، نامەرد بوون دۆستەکانم بە کەس نەماوە سیقەم، بۆ چێستم زێیان هێشتم خوا نەو هەموو ڕەفیقەم، یاخی بوونە ڕێبازم لانادەم لە تەریقەم، شانازی بە خۆم دەکەم بە ئێستا و بە سابیقەم، بۆ سەرکارە ڕەشی سڵاو لەو دۆست و ڕەفیقەم، کاک ڕەنجەی ستایل حەز ناکەم بێ سەلیقەم، نەخۆشی مامە ڕەنجەی حەز ناکەم بێ سەلیقەم. ئای بێزارم لەو ژیانەی لێرە پیاوی شێت دەکەن، هەرچێشی بەسەرت دێ هەمووی خەڵکی پێت دەکەن، ئەوڕۆ ئەگەر هەبوون بووی لە گشت شوێنێک جێت دەکەن، خەڵکی ڕێزت لێ دەگرن چی بڵێی بەجێت دەکەن، دەڕۆی لە بۆ هەر شوێنێ خەڵکی چاوەڕێت دەکەن، خوانەکا گەر نەبوونوی لە دەست و لە پێت دەکەن، لە قەوم و کەس و کار و لە دۆست و هاوڕێت دەکەن، سەردانی هەر کێ دەکەی زوو بە زوو بەڕێت دەکەن، سەردانی هەر کێ دەکەی زوو بە زوو بەڕێت دەکەن. ئای دڵتەنگ و پەرێشانم بەشم کزی و ماتیە، لام و کەس بەدوورم ڕقم لە دۆستاتیە، لە سای دۆستەکانما هەرچیم بەسەر هاتیە، دۆستایەتی ئێستاکە هەر بۆ مەسلەعاتیە، هیچیە تا سەر نییە ماوە ماوە کاتیە، هەرچی دۆستاتی دەکا بۆ پارە و داهاتیە، وا زەمانەی پیاوەتی و هاتوچۆ و خزماتیە، ئەوڕۆ زەمانە وایە عەرزی عەزەلاتیە، سێ بەشی گەنجی ئەوڕۆ سەرسەری و شەلاتیە، یەک عەزینە بیەم و دەماچەی کڕواتیە، ئەوی تر قومارچیە فێری کلاواتیە، شەوان لە تا سبیانێ لە لای جەماعاتیە، یەکێ لە دوای کچانە عەزی لە عەشقاتیە، یەکی دیکە لە لایڤی خەریکی حیزباتیە، جنێو دەدا بەم و بەو دەڵێ دیموکراتیە، یەکێ دایە عولاتە خەریکی خوێڕیاتیە، یەک قەشمەری تیکتۆک و مەزەی سناپچاتیە، شادی سەرکارە ڕەشی ئەو بەندەی خەڵاتیە، کاک ڕەنجەی ستایل دونیا بە ئاواتیە، بچوکی ئەو سەروانە با نەڵێ لێم قاتیە، بۆ سەرۆ گورگەیە لە بۆ ئێرە هاتیە، ئەو دەروونەم خۆش دەوێ لە بۆ ئێرە هاتیە، کاردۆ کۆی لێرەیە و دۆستی ئینزیباتیە. ئای ناخم مەگرە ڕەنجە هاوڕم پێشی شەڕابە، نازانم ڕوو لە چێکەم تووشم هاتێ کابە، ژیان لەو کوردستانەی هەر غەم و هەر عەزابە، هەرچی هەڵدەستێتەوە خۆی دەکا بە عەسابە. دەتکوژن و دەتبڕن، کێ لەسەرت بەجوابە، ژیان لێرە ئەوهایە، ئاگادار بە وریابە، نە باب سیقەی بە کوڕیە، نە کوڕ ئاگای لە بابە، نە بەس زەمانەی ئەوڕۆ هەمووی بووینە لەعابە، حاشا لای برادەر و هەرچی دۆست و ئەحبابە، تا ئەو کاتەی دەتوانی دوور لە دۆست و ئاشنابە، پشت بە هیچ کەس مەبەستە، هەر خۆت بە و بە تەنیا بە، دەیڵێم بۆ کاکە ڕەنجەی لەو بەندەی بە ئاگا بە، تا ئەو کاتەی دەتوانی لەگەڵ خەڵکی تەبا بە، ئەگەر دۆستی خۆت نەبی دوژمن خەتبارت نابا، هەر دۆستی خۆت دەتگەزی زۆر بە باشی دڵنیا بە، محەمەدی بلیڤەر زۆر لەسەرم بەجوابە، شادی سەرکارە ڕەشی چونکە عالی جەنابە، بۆ هەورە سالعیە بۆ من دۆست و ئەحبابە، شادی ڕێمان مەنتشی نووسیتم لەو کتابە، بۆ سوهەیب گەردیە و زۆر بە باشی دڵنیابە، ئەو خوایە لێت بەدوور کەوە هەرچی خەم و عەزابە. ئای دەڵێ سونت بۆ دەخۆم بەخوای تەنیا و تاکە دنیا مەرگ و مردنە دەڵێن هەر چاکە چاکە زەمانە پیری کردم دەڕۆم بەو لاکەلاکە دەزانم ناتبینمەوە دەمرم گەر نمازاکە غەم و دەردی زەمانە لەسەر دڵ پەڵەو ماکە هەزار خۆزگەم بەو کەسەی دنیای لەلا ڕووناکە تۆ سەیری دنیای ئێستا چەند غەریب و خەمناکە هاوار و داد و بێداد لە دەست خەڵکی ئێستاکە بە چاوی خۆت بیبینە سەیری هەموو دنیاکە یەکێ تێر و پۆشتەیە یەک بێ بەرگ و خۆراکە یەکێ کوڕە فەقیرە یەکێ بابی مەلاکە یە خزم و کەسی زۆرە یەکێ بێ باب و داکە یەکێ لە ژیان غەریبە یەکێ سست و چالاکە یەکێ بە خۆشی دەژی یەکێ ماندوو هیلاکە یەکێ زۆر مەرد و پیاوە یەکێ زبر و خاشاکە یەکێ لە دوای فتنەیە یەکێ زۆر دڵی پاکە یەکێ دەستە مزگەفتێ یەک موحتادی تریاکە بە چاوی خۆت نەیبینی باسی چیت بۆ بکەم کاکە هەرچیم زانی پێم گوتی تۆش مەوەستە و خێراکە تا ئەو کاتەی نەتوانی لە دەست نامەردان ڕاکە شادی سەر کارە ڕەشی شاد بێ ئەو کوڕە چاکە بۆ ڕەنجەی ستایل لە نێو هەولێرێ تاکە هەر بەندێکت پێ خۆشە بایە دڵی خۆت داواکە چی عەلاقی دنیایە وەک تۆ پرسی چاناکە بۆ ڕێمان مەنتشی لە نێو ئەو شارەی تاکە شادی بەختیار عەلاقی دەڵێی کوڕە مەلاکە بۆ بازۆی ستایل بە جوانیم تەمەشاکە بەندەی محەممەد نیزامی بانگی لێ دەکەم کاکە ڕێبەر سەبع مەنتک واز نەکا غەم ناکا شادی ڕێبەر مەنتشی بە جوانیم تەماشا. ئای دڵتەنگم لەو ژیانەی بەشم غەم و خەفەتە دەمرم سەر دەنێمەوە ئیتر کاتی وەسیەتە شێوەک وا مانجیاخی لە مەرجی خۆی بێمنەتە باکم بە مردن نییە من ویژدانم ڕاحەتە هەموو شتێک لە دنیا هەر نسیب و قسمەتە ئەو دنیایم لەبەر چاو چەند هیچ و بێ قیمەتە هەر دۆستەکانی خۆمن لێم دەبن بە زەرگەتە حەز دەکەم بەرامبەرم دڵیان پڕ عەسادەتە بەعزێ کەس لە ژیانی من دەرد و بەڵا و عیلەتە لەسەر هیچ و خۆڕایی دڵی بە من سەخڵەتە ڕقم لە خەڵکی دووڕ و لە کەسی بێ سفەتە شوکرانەی خودای دەکەم نیتم ئەو تەبیعەتە شادی سەرکارە ڕەشی چون لە حزوورە و ئەوەتە بۆ ڕەنجەی ستایل خۆشم دەوێ هەڵبەتە بۆ سەرۆ گورگەیە. لەو هەولێرەی بێمنەتە ئەو ڕێبەرەم خۆش دەوێ بەندەی وا لە خزمەتە بۆ محەممەد نیزامی ئامانج یاخی سووکەدە ئەوەش بازۆ ستایل خۆشم دەوێ هەڵبەتە شاری بەختیار عەلاقەوە ئەو دانیشتە تایبەتە. یار و داد و بێداد ئای لە بەختی نەگریسم ڕۆژانی خۆش و ناخۆش هەمووی ڕۆی لە قیسم لە خەمی دۆستی نامەرد دایمە ڕەنگ زەرد و سیسم خوان لە چێن لەو دۆستانەی داتن بۆ مەزلیسم ماستاویان بۆ دەکردم خۆیان کردووە موخلیسم نیگبەتی شانی گرتوم ئەو ساڵ مات و موفلیسم کەس نایە بۆ سەردانم پێیان وایە ئیبلیسم با گشت دنیا پێبزانێ دژ بە خەڵکی دەست پیسم بە نامەردان ناکەوم وەک بورجەکەی پاریسم باکم بە مری دنیا ئامادەی ژێر گوریسم ڕوو ڕەش بن لەو دۆستانەی لە ژیان دەبنە باعیسم لە سایەی دۆستەکانمە قاچاغی دەست پۆلیسم من لە ژینم یاخیمە لەوەتەی هەم نەگریسم ناشقی لیکززم ناشقی ماسلیسم لە فێری کابۆی تەسکم ناشقی خەمیسم کوڕی دەشتی هەولێرم عەشقی مەڕی کوڕیسم عەشقی بەستە و عەیرانم عەشقی بزنی خۆریسم عەشقی تاخم و تفەنجم عەشقی کۆتر و لیسم لە مەیدانی هونەردا بە خۆم ناڵێم ڕەئیسم من نە عەدنە کەریمم نە ئیبراهیم تاتلیسم من نە زیاد ئەسعەدم من لە تەنیا ئیدریسم بۆ سەرکارە ڕەشی دایمە بۆ تۆ موخلیسم کاک ڕەنجەی ستایل وا نەزانی موفلیسم سەروانی ئەڵۆنی دایمە بۆ تۆ موخلیسم خاڵە دەروون لێرەیە ئاغای کۆڕ و مەزلیسم سەرۆ گورگە لێرەیە و ئاغای کۆڕ و مەزلیسم. ئای هەزار ماشەڵا جوانە ئەو ددانە سەدەفەی لە بەراو سینگەی دەمرم تەختەوەشی قەنەفەی. ئای هەزار ماشەڵا جوانە ئەو ددانە سەدەفەی لە بەراو سینگەی دەمرم تەختەوەشی قەنەفەی. مەمکی دەڵێ فنجانە دانراوە لەسەر ڕەفەی لەبەراو زولفەی دەمرم دایدەینی بە مزەفەی وەک تاسی خۆی دەنوێنی بە کراسی پڕ زەغرەفەی چی دەکەم تەواو نابێ ناز و مەکر و فەلسەفەی دەچمە مەکە و مەدینەی دەکێشمە و مەسرەفەی لەخوای دەپاڕێمەوە لەسەر کێوی عەرەفەی خوا بکا ئەو کچەم بدایەنێ خزم و قەوم و تایەفەی بۆ سەرکارە ڕەشی ئەو دانیشتوە لەو سەفەی کاک محەممەدی بلیڤەر سڵاو لەو مسەقەفەی بۆ خاڵە هەورازی زۆر سەربەرزن تایەفەی بۆ کاک ڕێمان مەنتشیە و سڵاو لە خۆی و تایەفەی. ئای لە دەست زەمانەی ئێستا زۆرم کێشاوە تاڵی چی بکەم دڵ و دەروونم لە غەمدانا بێ خاڵی دایمە خودا خودامە وەک سۆفی سەر بەرماڵی گەر نمازەکە ڕەنجا دەمرم بەبێ حەواڵی کێ بەم ژینەی دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی بەخوای منداڵی دوێنێم بوویمە پیری سەد ساڵی لە منداڵی یارم بوو تا عومری 18 ساڵی بەڵام زۆر بێ وەفا بوو شووی کرد بە کوڕی خاڵی لە ئازادی باریان کرد چووینە قەریەی ئیتاڵی بۆ بەختیار عەلاقی خوا دەست بگرێ بە ماڵی شاد بێ بازۆی ستایل بژی تا هەزار ساڵی بۆ محەممەد نیزامیە جێگای نەبینم خاڵی ڕێبەری مام سەبایی بتبینم بە خۆشحاڵی شادی کاک سوهەیبی. پایەدار بێ خوایە دوورە بۆم نابێ عاڵی دووبارە مامە ڕەنجا تا مردنم لە خەیاڵی گەر تۆ سەرم بۆ چاکەی نەکەوێ غەم و تاڵی. ئای عاشە دڵداری ناکەم لە پاش چاوی شیلانێ بە پێش دەرکەیان دەچووم دوونێ وەختی نێوڕانێ توش هاتم بە چاوجوانێ لە ناوەندی کۆڵانێ خۆ گەردەنیت نەدادیت لەبەر مۆری و مەرجانێ کراسێکی لەبەردا بوو عەینەن پەلکی ڕیحانێ چاکی و چۆنیم لەگەڵ کرد پێم گۆ بۆ نایە ژوانێ شەوێ لۆی چوومە ژوانێ تەڕ بووم لەبەر بارانێ خۆم ماوێشتا عەسارێ زاکتم با کەس نەزانێ جوانێ دەستی ڕاکێشام هەستان چووینە دیوانێ دایگۆ وەرە ئامێزم ساردە شەوی زستانێ دەستت بێخە نێو دەستم سەر لەسەر سینگم دانێ لە تەنیش یەک ڕاکشاین هەتا مەلای سبیانێ نەوێرام توندی ماسکەم دەست دەکا بە گریانێ جوانی ئەو هەم نەدیتیا لە سابڵاغ و بۆکانێ لە شنۆیە و لە لاجانێ لە عێراق و ئێرانێ لە سوارخوڕنە و لە ڕانێ شادی کاک سەرکاری بەندە بەندی بۆ دانێ بۆ ڕەنجەی ستایل بەخوای عەرز و ئاسمانێ دەبێ قژم بۆ چاکەی ئەگەر هاتمە دوکانێ بۆ سەروان ئەڵۆنی بوویتە شێری مەیدانێ ئەو دەروونم خۆش دەوێ بە خودای عەرز و ئاسمانێ بە خودای عەرز و ئاسمانێ کاردۆ کۆی لێرەیە دۆستی من ئەوەتانێ ئاگای لە کاردۆی بێتن خودای عەرز و ئاسمانێ خودای عەرز و ئاسمانێ.